سۆنی لە State of Play ئەمجارە هەواڵێکی زۆر زۆر خۆشی لە یەک کاتدا هەم بۆ ئاشقانی gaming و هەم ئاشقانی سینەما ڕاگەیاند ئەویش ئەوە بوو کە گوتی یارییەکی نوێ لە پەرەپێدان دایە بە ناوی جۆن ویک کە زنجیرەکانی جۆن ویک کە ئەوانەی بینەری فیلمن یادگارێکی زۆر زۆر خۆشیان لەگەڵدا هەیە و بە تامەزرۆ بن ڕۆژێک بکرێتە video game و جەماعەتی video game یش ئێستا وەکو خۆم هەم video game وەم عاشقی سینەمامە چاوەڕێ بووم ڕۆژێک جۆن ویک بکرێت بە یاری ئێستش هەواڵە خۆشەکە هاتووە جا لەو هەواڵە خۆشتر ئەوەیە کە کیانۆ ڕیڤز ئەکتەری سەرەکی خۆی بەشدارە بە کارەکتەری سەرەکی هەم face ەکەی هەم دەنگەکەی هەموو شتێک خۆیەتی ئەوە نییە کارەکتەرێکی تریان هێنابێت لە شوێنی کیانۆ ڕیڤز ڕۆلی جۆن ویک بگێڕێتن کە هەواڵێکی زۆر زۆر خۆش بوو و دووەمیشیان دەرهێنەری بەشەکانی جۆن ویک خۆی کار یاخود یارمەتی ئەو کۆ جەماعەتە دەدا کە یاری جۆن ویک دروست دەکەن خۆی بەشێکی گەورە دەبێت لە پەرەپێدانی یاریەکە و سێمیان هەواڵە خۆشەکە ئەوەیە کە یاریەکە باسی سەردەمێک دەکات پێش چوار بەشەکە جۆن ویک چی کردووە و چی بووە کە ئەوە هەواڵێکی زۆر زۆر خۆش بوو بۆ عاشقانی سینەما بەتایبەت بەشەکانی جۆن ویک کە دەمانەوێت زانیاری زیاتر لەسەر چیرۆکی جۆن ویک بزانین پێش ئەو چوار بەشە کە هەواڵێکی بەجدی زۆر زۆر خۆش بوو جا لەو پیشاندانە کورتەی کە لە State of Play بینیمان ڕێک ئەو شتانێک کە بینەر وای کرد عاشقی زنجیرە فیلمەکانی جۆن ویک بێت ڕێک خاڵە بەهێزەکانیان هێناوە و لە game ەکە بەکاریان هێناوەتەوە جا ڕاستە gameplay مان نەبینیوە ماوەیەکی تر gameplay یش دەبینین بەڵام بۆ پیشاندانە کورتە بێت بەڵێ یاریەکی ناوازە دەردەچێت و بەجددی quality ئەو کورتە ڤیدیۆیی کە بینیمان دەربارەی یاریەکە زۆر ناوازە دیارە. جا بە تامەزرۆیەوە من یەکێکم لەوانەی کە یەکەم ڕۆژ لەگەڵ دەرچوونی یاریەکە دەیکڕم و تاقی دەکەمەوە. ڕەنگە زۆربەشتان هەمان بۆچوونی منتان هەبێت، هەمان تامەزرۆیی منتان هەبێت کە یەکێک لە هەواڵە زۆر زۆر گەورەکانی State of Play سۆنی ئەو جارە ئەو هەواڵە بوو کە یاریش تایبەت بە جۆن ویک بڵاو دەکرێتەوە. ڕاستە بەرواری بڵاوکردنەوەی دیاری نەکراوە، دەڵێن هێشتا لەژێر پەرەپێداندا، ڕەنگە ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە. هیوادارین بە زووترین کات بڵاو ببێتەوە و تاقی بکەینەوە. جا ئەگەر هەواڵەکەت بەدڵە subscribe کەناڵەکە لەبیر مەکە.